ژمارەیەک پەرلەمانتاری عێراق کە زۆربەیان سەربەلایەنی شیعەکانن لە پاش سەردانە لە ناکاوەکەی سەرۆک ترامپ بۆ عێراق لە کۆتایی مانگی دوانزەدا دەستیان بەداوایەک کردووە بۆ چوونە دەرەوەی هێزە سەربازیەکانی ئەمریکا لە وڵاتەکەیان و تا ئێستاش وەک دەگوترێت سوورن لەسەر ئەو داوایەیان. سەبارەت بەم بابەتە و باسکردنی ڕەوشی عێراق، کورد کۆنێکشن میواندارێتی سەرکەوت شەمسەدین ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی نەوەی نوێ دەکات. کاک سەرکەوت سەرەتا سوپاسەکەین بۆ ئەم دەرفەتە. کاک سەرکەوت، با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەم. پێت وایە ئەم داوایە ئەنجامێکی هەبێت؟ ئەم داوایە داوایەکی پەرلەمانیە سەرەتا، یعنی ڕەنگە لە پەرلەمانە هەندێک دەنگ بەدەست بێنێت، بەڵام دواجار بڕیارەکە لای حکومەتە. بابەتەکە پەیوەندی بە دوو شتەوە، پەیوەندی بە هەڵوێست و هەڵسوکەوتەکانی حکومەتی ئیداری دۆنالد ترامپ هەیە لەگەڵ عێراقا، کە چۆن ماوە لەگەڵ عێراقاکە و چۆن و کاردانەوەی لایەنەکانی ئەمریکا و عێراق دیسانەوە لەسەر بەغداد هەیە، و هەندێک لە لایەنە شیعەکان لایەنی ئێرانیەوە ڕەنگە بۆ ئەم بابەتە زیاتر بەکاربێنێ. بەڵام ئەوەی زیاتر بابەتەکە زیاتر ئەکاتە بابەتێکی هەستیار، هەڵسوکەوتەکانی بۆ ڕوونەمایی پێش و سەرۆکی ئەمریکا بووە کە سەردانی عراقی کردووە لە دەرەوەی عرفە دیبلۆماسیەکان بەبێ بینینی بەرپرسە باڵاکانی عراق. ئەمە واکە کە دەرفەت بۆ لایەنی ئێرانی دروست بێ، هەندێک لە لایەنە شیعەکان بەکاربێنێ بۆ بەتەمەتیشیەکان. هەر دەمیرز ساش بمەسەر ئەو پرسیارە، ئایا پێت وایە ئەمە ئەوەندەی بابڵین پەیوەندی بەوە هەیە کە وا لە عێراق بڕوان کە بابڵین بۆ سەروەری خاکی عێراقم کارە بکەن یاخود هەمووی لەژێر کاریگەری ئێراندایە؟ خۆی بەشێکی زۆری پەیوەندی بە لایەنی ئەمریکا و ئێرانەوە هەیە، بەشێکی تریشی منافسی نێوان لایەنە شیعەکان خۆیانە. چونکو دوو داوا هەیە، داوایەکیان داوای هەندێکیان هەڕەشەی ڕووبەڕووبوونەوەکەن لەگەڵ سوپای ئەمریکا، هەندێکی تریان داوایەکە کە تا ڕادێک ئێمە ئەو داوا من بەلاوە ئاساییترە لەلایەن ئیسلاحەوە جەبهەی ئیسلاحەوە کە ئێمە بەشێکی نێو هاوپەیمانە تێ پێششکەوە. ئەوش بریتێ لەوەی کە پێداچوونەوە بەڕێکەوتنی ئەمریکا و عێراقا بکرێت کە بە شێوەیەک بێت لە سوودی هەردوو لایەن بێت لە ڕووی سەربازیەوە کاتی خۆی کە لە 2011 مۆڕ کراوە. ئەمەیان تا ڕادەیەک ئاسانترە، بۆیە بەشێکی پەیوەندی بە کێبرکێ نێوان لایەنە شیعەکان هەیە کە کامیان زیاتر شەقام ڕازی بکەن لەوەی کە ڕوبەڕووی ئەمریکا بنوێ ڕوبەڕووی ئەمریکا ئەوەسنۆ. چکم کاریگەری کێبرکیەکانی وەکوتم ئێران و ئەمریکا هەیە، بەڵام بۆچوونی ئێمە وەکونەوەی نوێ ئەوەیە کە ئەم بابەتە تەسلیمی حکومەت بکرێت، چونکە ئەم هاتنی ئەم سوپای ئێستای ئەمریکا جیاوازە لەوەی 2023 ئەمە داگیرکار نییە. ئەمە ڕاوێشکارن و بە تایبەت لەلایەن عێراقەوە داواکراون و لە دۆخێکی زۆر زۆر سەختە هاتوون بۆ عێراق کە ڕوبەڕووبوونەوەی داعش بووە تاکو ئێستش مترسیەکانی ماوە. بۆیە گونجاو نییە بۆ پەرلەمان فەرزی بکە بەسەر حکومەتە کە سوپای هاوپەیمانان لە ناوی شانە ئەمریکا و حتا ئێرانەکانیش دەرکە لە حەقەکە لە کاتێکە هێشتا دڵنیان نەبێت لەوەی کە پێویستیەتی، بەڵکو لەژێر زەختی سیاسی وڵاتێکی تر یان شەقامە دەری بکە. ئەمە بابەتێکی زۆر زۆر تەکنیکی سەربازیە، پێویستە حکومەت. باشە کاک سەرکەوت، بەوەی کە ئێستا لەوەی تۆ خۆت ئاگاداری ڕەوشەکەی، ئەگەر وەکو گریمانەیەک داینین ئەمە کاریگەری هەبوو و توانیان بابڵین وا بکەن هێزەکانی ئەمریکا لە عێراق بێنە دەرەوە، پێت وایە هێزە ئاسایشی عێراقەکان بە حەشدی شەعبیشەوە بتوانن عێراق بپارێزن؟ هەتاوەکو ئێستا لە ڕووی هێزی ئاسمانیشەوە، هەتاوەکو ئێستا کە ئێمە قسەیەکەن سوپای عێراق کە بۆ دوومانی هەندێک ناوچەیەکە کە داعشتیە، پشت بە هێزەکانی ئەمریکا و پشت بە هێزی هاوپەیمانان و بەتایبەتی هێزی ئاسمانی هاوپەیمانان ئەبەستێ بۆ پێشخستنی توانەکانی خۆی بۆ ڕوبەڕوونەوەی داعش. و هەتاوەکو ئێستا کە ئێمە قسەیەکەین و لە ماوەی 3 ساڵی داهاتووشە هێزەکانی هاوپەیمانان بە هێزەکانی ئەمریکاشەوە خەریکی ڕاهێنانکردن بە پۆلیسی سنور عێراق و پۆلیسی ناوخۆی ئەو پارێزگانەی کە تازە ئازاد کراون. هەتا ئەو هێزانە کۆمەڵی ئەرکی زۆر درێژخایەنتریان ماوە و بەتایبەتی ئەمانە خەڵکی تایبەتمەندن، سوپایەکی ئاسایی ئەمریکا نین، بەڵکو ئەمانە بەشی هەرە زۆریان ڕاهێنەرن و عێراق ئەتوانێت سوودیان لێ بینێت. بەڵێ کاک سەرکەوت، دوا پرسیارم باباز لەوەش بکەین کە ئێستا هێزی ئەمریکا لەوێن، هێزی ئەمریکا دەتوانێت چی بکات بۆ پاراستنی سەروەری خاکی عێراق بۆ نمونە لە هێرشەکانی تورکیا و بابڵین ئێرانیش؟ لەو بابەتانە پەیوەندی بە حکومەتی عراقیەوە هەیە. ئەگەر حکومەتی عراقی داوا بکات پێ ئەو ڕێککەوتنی لەوێن ئەمریکا عراقا هەیە، هەر کاتێ داوا بکات کە ئەمریکا هاوکاری بکات لە هەر هەڕەشەیەکی ناوەکی یا دەرەکیە، ئەمریکا توانێت هاوکاری بکات. بەڵام تاوەکو ئێستا حکومەتی عراقی داوای نەکرد و ئەمریکا تەداخل بکات لە هێرشە ئاسمانیەکانی تورکیا یان ئەوەی ئێرانە، بەڵکو بە شێوەی دیبلۆماسی حەلی کردووە. بەڵام لە ڕووی ڕێککەوتنەکە ئەتوانێت بەکاری بێنێ. بەڵام هەرچەند ئەوانە هێرشی نین لەسەر ئاسایشی نیشتمانی عراق، بەڵکو پێشلکاری سەروەری عێراق کە دوو بابەتی جیاوازن لە یەکتری. بەڵێ سەرکەوت شەمسەدین، زۆر سوپاس دەکەین بۆ دەرفەتە. بەخێر بێت.